بینەرانی بەڕێز لە هەر کوێک بن سڵاوتان لێبێ و ئەم کاتۆم و کاتێکتان شاد و کامەران بێت. بە خۆشحاڵی و لە خزمەتتانداین بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەکەتان بەرنامەی ترافیک. بەڕێزان من موقەدەم بەختیار محەمەدم لەگەڵتان دەبم لەم بەرنامەیەدا. فەرموون ئێستاش وابزانین بەرنامەکەتان چی لەخۆ دەگرێت. ئەم ڕووداوی پێکدادانە ڕوویاوە لە گەڕەکی کازیوە لە پشتی نەخۆشخانەی هەرێم لە نێوان ئۆتۆمبیلێکی تایبەت و لەگەڵ ماتۆرسیلێکا کە دوو سەرنشینی لەسەر بۆ ماتۆڕەکە بەداخەوە برینارن. داواکارین لە شۆفێرانی ماتۆڕ ئەوانەی کە ماتۆرسکیل لێ ئەخوڕن یا سەرنشینەکانی کە لەگەڵیان پێداویستیەکانی سەلامەتی بەکار بێنن تا دوور بن لەم جۆرە ڕووداوە. بەڕێزان لەم بڕگەیەدا پامێک ئاراستەی لایەنە پەیوەندیدارەکان دەکەین، ئەو لایەنانەی کە پەیوەستیان هەیە لە پرۆسەی دروستکردنی بڕیار و بڕیار بەردەستن، وەک کورد دەڵێ دەروازە سنووریەکان یاخود خاڵە سنووریەکان لەو شوێنە، ڕوونتر وا بڵێم لەو شوێنانەی کە ئۆتۆمبیلە بار هەڵگرەکان لە دەرەوەی هەرێم دێنە ناوەوانێ و دواتر دەگەڕێنەوانێ. ئێمەمانان کە لە بواری هاتوچۆیا کار دەکەین و گومانی تێدا نییە ڕەنگە بەڕێزیشتان لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکان هەندێک جار لە ڕێی ڕووداوە جۆراوجۆرەکان ئەم جۆرە حاڵەتان بەرچاو کەوتبێت کە ئۆتۆمبیلە بارهەڵگرەکانی وڵاتانی دراوسێ کاتێک کە دێنە ناو هەرێمی کوردستان لە ڕاستیدا بەپێی پێوەرە هاتوچۆیەکان و کاری ستاندەر هاتوچۆدا لە هەموو دنیادا پێویستە مەرجی توندوتۆڵیان تێدا بێ، بگرە ئەوان دەبێت زۆر زۆر ئەو حاڵەتە ڕچاو بکەن. بۆ؟ چونکە ئەو بارانی کە پیانە قورسە ناشێت و ناکرێت یاسا جێبەجێ بکرێت لەسەر شۆفێرانی ناو هەرێمی کوردستان بپرسینەوانێ لە مەرجەکانی توندوتۆڵیان، پشکنین بۆ ئۆتۆمبیلەکانیان بکەین کاتێ ساڵیانەی ئۆتۆمبیلەکانیان تازە ئەکرێتەوە، کاتێ پرۆسی کڕین و فرۆشتن دەکرێت، کە یعنی ناکرێ یاسای هاتوچۆ لەناو هەرێمی کوردستاندا تەنها لەسەر شۆفێرانی ناو هەرێمی کوردستان جێبەجێ بکرێت و ئەوانەی کە لە دەرەوە دێن وەک پێویست ئیجرائاتیان لەگەڵا نەکرێن. هەر خودی ئەو شۆفێرانە لە خۆیان بپرسە بزانە لە وڵاتی ئەوان قبوڵ دەکرێ ئۆتۆمبیلێک بچێتە ناو وڵاتەکەیان و مەرجی توندوتۆڵی و مەرجی یاسایی لە ئۆتۆمبیلەکان بوونی نەبێت. ئێمە وەکو sample ێک وەکو نمونەیەک پێمان خۆشە ئەم ڕووداوە ببینن کە یەکێک لە دەروازە سنووریەکان ئۆتۆمبیلێکی بارهەڵگر کۆمەڵێک ئۆتۆمبیلی بار کردووە، بە ناوچەیەکی شاخاوی ڕۆشتووە. کاتێک کە سەرنج دەیت سیستەمی برێکی وەکو پێویست نییە، ڕووناکیەکانی پێشەوە و دواوە جاری وایە هەر نییە یان زۆر زۆر کەمە. دواتر مەسەلەی بۆ نموونە لاستیکی قوڕ و ئەو کارانی کە پێویستن باری سەلامەتی فەراهەم کە لە حاڵەتێک ئەگەر کەشوهەوا بگۆڕدرێت یاخود بۆ نمونە ئاسنێکی بەهێز پتەو هەیە دەبەسترێ لە لاشەی ئۆتۆمبیلە بار هەڵگرەکان ئەگەر ئۆتۆمبیلێک لە بەشی پشتەوە خۆی پیاکێشا بۆی هەموو ئۆتۆمبیلەکە نەچێتە ژێرەوە لە هەمووی خراپتر تەنانەت تای ئەو ئۆتۆمبیلە یاخود ئەو سوارڕەوە بارهەڵگرانە تایەکانیان تاو تاو کەڵکی نەماوە. جەختی لێ دەکەمەوانێ لایەنی هاتوچۆ لە ناو هەرێمی کوردستاندا لەمڕۆ بەڕاستی زۆر بە توند و تۆڵانە و وەک پێویست ئیجرائات دەکا و لێپرسینەوە لە شۆفێرانی خۆی دەکا. ئێ بۆچی ئەو شۆفێرانی کە لە دەرەوە دێن وەک پێویست ئیجرائاتیان لەگەڵا ناکرێ؟ دواتر ڕووداوی هاتوچۆی دەکەوێتەوە، زیانی مادی گەورەی دەکەوێتەوانێ و دەکرێ ئەم حاڵەتە چارەسەر بکرێ. بۆیە پەیاممان بۆ ئەو لایەنە تایبەتمەندانە، ئەو لایەنە بەڕێزانە کە پێویستە لێپرسینەوەی یاسایی و یاسای هاتوچۆ لەمڕۆدا وەک پێویست جێبەجێ بکرێت. پاش ئەوەی دوێنێ کە لەلایەن سەنتەری هەماهەنگی پێنجوێنەوە ئاگادار کراین بە بوونی ڕووداوێک لەسەر ڕێگای ناوپارێز سەی سادق پاش ئەوەی کە هاتینە سەر شوێنی ڕووداوەکە بۆمان دەرکەوت ئوتومبێلێکی لە جۆری ئوتومبێلی ئەو ئوتومبێلانە کە ئوتومبێلی کاتی دەگوازنەوە شاحینان پێ دەڵێن ئاگادار چوین هاتین گەڵکاریان بۆ شوێنی ڕووداوەکە کرد ئەم بە گوتەی شۆفێرەکە خۆی ئەم ئوتومبێلە ئیستۆپی تیا نەماوە ئیستۆپی تیا نەماوە دەستی وەرگرتووە هیچ ڕاگرێکیشی لێ نییە وەکو گادڕێل ئەم ئوتومبێلانە بگرێ لەم شوێنەکە شوێنەکەش هەورازە و بەرزاییە هاتۆتە خوارەوە و لێرە چەندین ساری لەسەر بوو هەر سارەکان زیانیان بەرکەوتووە. هۆکاری هۆکاری سەرەکی ڕووداوەکە دەگەڕێتەوە بۆ نەبوونی مەرجی توندوتۆڵی لەناو ئۆتۆمبێلەکەوە، هیچ مەرجێکی توندوتۆڵی تیا نییە. دووش ئینجا ئەم ئۆتۆمبێلانە مۆدیلیان کۆنە مۆدیلیان کۆنە و مەرجی توندوتۆڵی واشیان نییە کە هەم تایە و لە ڕووی تایە و هەم لە ڕووی ئیستۆپ و ئەم جۆرە شتانە مەزبووت نین. ئینجا دی ئێمەش جادەکانمان هەوراز و پێچ و شتی زۆر تیایە، هۆکارەکەی بۆ ئەوە گەڕێتەوە ئیستۆپی نەماوە مەرجی توندوتۆڵی ئۆتۆمبێلەکەیەتی. بەڕێزان بەڵگەنامە فەرمییەکان ئەو بەڵگەنامانەی کە ڕەسمین، میرین واتە حکومین و یاسایین پێویستە بپارێزرێن، پێویستە بە ئیهمالی سەیر نەکرێن. کاتێک کە لێت و نەبێ پێویستە کۆمەڵێک ڕێکاری یاسایی بگریتە بەر بۆ ئەوەی کە جارێکی تر بەڵگەیەکی ترت دەست بکەوێتەوانێ و بێگومان ئەو کارە یاسایانە زنجیرەیەک لە ڕێکارە و هەندێک جار. غەراماتێکی مالیش بە دوای خۆیدا دێنێ. ئێمە لە بواری هاتوچۆیا قسە دەکەین بەڕێزان. شۆفێر زیاتر دوو بەڵگەنامەی سەرەکی هەیە، یەکیان مۆڵەتی شۆفێرییە، ئەوەی تریان چییە؟ ساڵانەی ئۆتۆمبێلە، واتە سەنەوی ئۆتۆمبێلە. پێشنیارێک بۆ شۆفێرانی بەڕێز و خۆشەویست، باش وایە مۆڵەتی شۆفێری ساڵانەی ئۆتۆمبێل لە گیرفان نەبێ. بەتایبەتی مۆڵەتی شۆفێری زۆر کەسێ لە ناو مەحفەزەی خۆی لە ناو جزانی جزدانەکەیەتی لەگەڵ پارە و گیرفان و نازام لەگەڵ ئەمانەیە تێکەڵی کردووە لە کاتێکدا پێویستە ئەم بەڵگەنامەیە هەمیشە لە ناو ئۆتۆمبێلدا بێ ئەنێ ئەشێ تۆ لە ناو کراسەکەتا بێت و پێویستە ئەو کراسە بگۆڕیت فکرتەچێ بیرتەچێتەوانێ شۆفێریەکەی کەویتە ناو خاڵێکی کۆنترۆڵی هاتوچۆ، مەفرەزەیەکی هاتوچۆیی، دەبینی مۆڵەتت پێ نییە. بێگومان کۆمەڵێک ڕێکاری یاسای بەدوای خۆی دێنێ و ئەوانیش هەروا بەسەر زارەکی خۆ ناکرێ باوەڕ بکەن بە هەر کەسێک وتی مۆڵەتم پێ و لە بیرم چوو، ئەوانیش بڵێن قەیچەکە سەر چاو بڕۆ. لە ڕاستیدا یاسا بەو شێوازە جێبەجێ ناکرێت. بۆیە تۆ مۆڵەتت وەرگرتووە، عەزێتت پێوە کێشاوە، کۆمەڵە رێکاری یاساییت بەدەستهێناوە بۆ ئەوەی کە بەکاری بێنی لە کاتی شۆفێری کردن نەک لە ناو جزدان و گیرفان و لە ماڵەوە دایبنێی پێویستە هەمیشە لە ناو ئۆتۆمبێلەکەتا بێ. فۆتۆکۆپی ڕەنگاوڕەنگ بەکارمەیەن بەڕێزان چونکە یاسایی نییە. باشە قسەکەمان لەسەر چییە بەڕێزان؟ قسەکەمان لەسەر ئەوەیە ئەی ئەگەر ون بوو چی بکرێت؟ زۆر جار شۆفێران پرسیاری ئەوە دەکەن ساڵانەی ئۆتۆمبێلەکەم لێ ون بووە یاخود دەڵێ مۆڵەتی شۆفێرەکەم لێ ون بووە. ئێمە بۆ ئەوەی بزانین رێکارە یاسایەکان چۆن دەبێ وەکو بەرنامەی ترافیک ئەم روونکردنەوەیەمان بۆ بەڕێزتان ئامادە کردووە. یەکێک لە ئەفسەرە بەڕێزەکانی هاتوچۆ قسەمان بۆ دەکات کاتێک کە بەڵگەنامەیەکی وەکو ساڵانەی ئۆتۆمبێل بێگومان هاوشێوەی مۆڵەتی شۆفێریش ئەگەر ون ببێ لە کوێوە دەست پێ بکەی چۆن دەبێت و ئیجرائاتە یاسایەکان چۆن دەبێت. ئومێدەکەم ئەو بەڵگەنامانە بە شێوازێکی ڕاست و دروست لە ناو ئۆتۆمبێلەکانتانا مەحفوز بێت و چی لە کۆتاییدا و سەیری بەرواری بەسەرچوونەکەی کەن. شۆفێر هەیە تا نەکەوێتە ناو مەفرەزەیەکەوانێ ئینجا ئەڵێ ئاخ وەڵڵای بیرم چووە بۆ بەسەر چووە سەیرەکە جاری وایە ساڵ و زیاتریش بەسەر چووە. کەواتە فرسەتە هەر ئەمشەو یاخود هەر کاتێ بینەری ئەم بەرنامەیە بوون ببورن چونکە ئەم بەرنامەیە دووبارەکەیشی لە ڕۆژدایە. ئەگەر مەجال هەبوو سەیرێکی ئەو دوو بەڵگەنامەیە بکەن ئەگەر بەسەر چووە نوێی کەنەوە ئەگەر بەسەریش نەچووە باشتر بەڵام با پارێزراو بێ لە ناو ئۆتۆمبێلەکانتانە. باهۆز کێ؟ باهۆز 43. ئومێد مەحمود. ئەو شۆفێر و ئەو بەڕێزانەی کە ساڵانیان ون بووە سەرەتا ئەتوانن بەدوای ساڵانەکانیان بگەڕێن لە سێ شوێن لە بەڕێوەبەرایەتی لە بەشی IT هەمانە بەدوای ئەگەڕێ ئایا ئەگەر ون بووبێت و بیگەڕێنەوە هاوڵاتیان بیگەڕێنەوە بۆ بەڕێوەبەرایەتی مەوقعەکەی پێڵێن کە لە IT خۆمان هەیە لە بناو بەڕێوەبەرایەتی لە دووەم شوێنە قەزای ناوەندمان هەیە طرق خارجی لە سێم شوێنە لە هاتووی ناو شار هەمانە بەشی مەعلومات بەشی IT ئەوانیش مەعلوماتەکانیان پێ بدەن بزانن ئایا ون بووە یاخود ون نەبووە. ئەگەر نەیدۆزیەوە لەو شوێنانە لەو شوێنانە ئەگەر نەیدۆزیەوە ئەتوانێ هەستێت ئیجرائاتی ترمان هەیە بۆ دەرهێنانەوەی مۆڵەتی دەرهێنانەوەی ساڵانەکەی ئەویش بە چەند ڕێکارێک ئەڕوات. یەکەمیان کاتێک کە ون بووە دێت بۆ ناو بەڕێوەبەرایەتی عریزەیەکی بۆ نووسن ئەچێت بۆ بەشی ونبووەکان بەش ونبووەکان مەرکەزی ونبووەکان بڵێن مەرکەزی ونبووەکان کتابێکی بۆکەن بۆ دایرەی خۆمان مەحکەمە و یعنی مەرکەز تاکە تاو و کتابێکی بۆکەن نهێنەوە بۆ ناو دایرەی خۆمان ئێمە ژمارە سینۆمان هەیە لە ناو بەڕێوەبەرایەتی ژمارە سینۆ ئەوانیش دوو کتابی بۆکەن لە لای ئەفسەری تۆمار و لای خۆمان ئێمە موافەقەی کەشفی بەڕادی بۆکەین چونکی نازانین ئەم سەیارەیە غەرامەی لەسەرە یاخۆ حەزی لەسەرە یا هەر کێشێکی یاسایی بەرامبەر کراوە شتێکی هەیە ئێمە بێ ئەوە سوپاکانی بۆ هەمین جێبەجێ بکەین و تەواوی بکەین ئینجا ئەو کاتە توانین ساڵانێکی تازەی بۆ دەربێنینەوە. ساڵانە ئەگەر ون بێ یەکەم جار 40,000 غەرامە ئەکرێت ماعەدا بڵێن ئەگەر ڕێگەوبان ژینگە و ڕێگەوبانی نەدابێت ئەوە لێسەنین تازە نەکرابێتەوە ئەوشی لێسەنین بۆ یەکەم جار بەڵام ئەگەر بۆ دووەم جار ئەبێتە 100,000 بۆ دووەم جار ئەبێتە 100,000 بوونی بکاتەوە بۆ جاری دووەم هەر بە هەمان هەمان کەس ئەگەر بێتە سێیەم جاریش ئەوا کاتە 150,000 بەڵێ. ئەو شۆفێرە بەڕێزی کە ساڵانەکە بە ناوی خۆی نییە و کە کڕێتی لە ناو مارەزا مەسەن بە ناو کەسێکی کێ وتێتیان پێ ساڵانەکە ون بووە دوو ڕێکارمان هەیە یەکەمیان ئەبێت وکالەی هەبێت بە وەکالە عن طریق وکالە بە بریکار خۆی بریکار بێت بریکاری خاوەنی ساڵانەکە ئەتوانێ بێت هەموو ئیجرائاتی یاسایی لە ناو بەڕێوەبەرایەتی بکات و ئەتوانین ساڵەکەی بۆ دەربێنەوە بەڵام ئەگەر بریکاریش نەبوو ئەبێ بە تایبەت خاوەنی ئۆتۆمبیلەکە خۆی بێت ئەو ئیجرائاتانە بکات غەرامات و ئەو شتانەی خۆی هەمووی کامل بدات و ساڵانەیەکی نوێی بۆ دەرێنی و بینێ. سەیارە گەر قاسرین بێت مناڵی خواری 18 ساڵی هەبێت ئێمە پێیان ئەڵێن بگەڕێنەوە بۆ مەحکەمە یا کاتب عەدل ئێمە چەند کەسی هەیە ئەبێ حەقی ئەو مناڵانە دابنێت لە مەحکەمە کتابی قاسرینی ئەدەنێت کە حەقی مناڵەکانیان زەمان کراوە لەگەڵ قاسرین و لەگەڵ حەجەت وەفات و بڵێن شادەی وەفات و لەگەڵ قەسام شەرعی ئەو ئۆتۆمبێلە کە ئەمە هیچ کێشەیەکی یاسایی نەماوە. حەقی ئەوانە دراوە ئینجا کە دێت ئێمە بۆی تازاکەینەوە بەپێی ئەو قەسام شەرعی و ئەو قاسرینە کتابی قاسرینی مەحکەمە. ئەم ڕووداوە ڕوویاوە لەسەر شەقامی دووسایدی هەواری شار کە ئۆتۆمبیلێکی جۆری کرۆلایە کرێ پێنج سەرنشینی تیا بووە لە ئەنجامی تیژڕێی و لە دەستدانی کۆنترۆڵ بەداخەوە کە چوار کەس برینارە لە سەرنشینەکان و کەسێکی ژیانی لە دەستداوە بەداخەوە. داواکارین لە شۆفێران ئێمە چەند جارێک ئەوە دووپات دەکەینەوە کە پابەند بن بە ڕێنمایەکانی هاتوچۆ و نەبنە هۆی زیانگەیاندن بە خۆیان و کەسانی تریش. بەڕێزان لەم ڕۆژانەدا چاوم بە یەکێک لە پێگە ئەلکترۆنیەکان چاوم بە راپۆرتێک کەوت کە لە ڕاستیدا سەرنجی ڕاکێشام بۆیە کە وەک سەرنجی ڕاکێشام پێم خۆش بوو کرۆک و ناورۆکی ئەو راپۆرتە بە بەڕێزتان بگەێنم کە سکرتێری پێشووی پێشووتر ڕاستر وای بڵێم سکرتێری پێشووتری ڕێکخراوی جیهانی نەتەوە یەکگرتووەکان UN ئەو دەمە ئەو سکرتێرە کۆفی ئەنان بوو وازانم کە ئەو ناوە نامۆ نییە بەلای بەڕێزتان و بارحاڵ کۆفی ئەنان کە سکرتێری گشتی نەتەوە یەکگرتووەکان بوو لەو دەمەدا لە یەکێک لە جەلسەکان لە دانیشتنەکانی UN ڕاپۆرتێکی پێشکەش کردووە ئەمەیە کە سەرنجی منی ڕاکێشاوە و قسەکە ئەوەیە کە لە ڕاستیدا ئێمە هەمووان وا تێدەگەین لە نەتەوە یەکگرتووەکان تەنها باسی پرسی شەڕ و شۆڕ و مەسەلەی ئەتۆم و ئەم کارانی کە بەرۆکی مرۆڤایەتی گرتووەتەوانێ لە ڕاستیدا تەنها باسی ئەوانە ناکرێ باسی لایەنی هاتوچۆش دەکرێ بەلاتانەوە سێر نەبێ باسی ڕووداوەکانی هاتوچۆ کراوە. کۆفی ئەنان لە ڕاپۆرتەکەیدا کە خۆی پێشکەشی کردووە باسی لە کورتەی ئەو هۆکارانەی کە بۆتە هۆی ئەوەی کە گیان لەدەستدان بە هۆی ڕووداوەکانی هاتوچۆ لە سەرانسەری دنیادا لە هەڵکشانادا لە هەڵکشانا بێت یعنی ئاماژەی بۆ کردووە کە لەو راپۆرتەدا ئاماژە بۆ دەکات کە هەموو 30 چرکەیەک مرۆڤێک لە سەرانسەری دنیادا بە ڕووداوێکی هاتوچۆیەکی گیان لەدەست دەدا هەموو 30 چرکەیەک بەڕێزان بزانە لە ڕۆژێکا چەند وە لە مانگێک و لە ساڵێکە دەبێت چەند بێ قەبارەی ئەو کارەساتە چەندێک گەورەیە. قسەکە ئەوەیە کە ئەو هۆکارانی کە ئەو خستویەتە ڕوو کە پێویستە معالەجە بکرێت چارەسەر بکرێت لە دنیادا یەکەم هۆکار کە ئاماژەی پێکردووە فاکتەری خێراییە من دەزانم ڕەنگە پرسیارێک لە زیهنی بینەری بەڕێزە دروست بێ و پرسیارەکەش ئەوەیە کە بۆ نمونە لێرە و لەوێ ئەوە دەبیستین هەندێک جار خراپی ڕێگەوبانەکان هۆکار و هاندەرن بۆ ئەوەی ڕووداو کارەساتی هاتوچۆی بکەوێتەوە بەڵێ ڕاستە بەڵام لە ڕاستیدا گەرچی ئەگەر ڕێگاکان ناڵێین هەمووی خراپە، بەڵام ئەگەر ڕێگایەکی خراپیش هەبێ، ئەو شۆفێرانەی کە لەسەر خۆیان بە ئارامانە و بە هێمنانە شۆفێری دەکەن، یانی کەمتر زیانی بەر ئۆتۆمبێلەکانیان دەکەوێ و باشتر جڵەوی ئۆتۆمبێلەکانیان لە لای خۆیان دەبێ، کۆنترۆڵی ئۆتۆمبێلەکانیان لە لایەن خۆیان دەبێ. زیاتر ئەو کارەساتانە بەر ئەو شۆفێرانە دەکەوێت کە زۆر زۆر تیژڕەون، پێڕاناگات. چارەسەری ئەو مەوقیفە بکا کە تێئەکەوێ چونکە زۆر زۆر خێرایە و کۆنترۆڵ دەرچێ کەواتە قسەکەمان ئەوەی بەڕێزان خێرایی زیانەکانی چییە؟ حەزەکەم بە کورتی چەند خاڵێ بخەمە پێش چاو بەڕێزان هەتا ئۆتۆمبیلەکەت خێرا بێ هەتا خێراکەی زۆر بێ یەکەم شت تۆ بۆ معڕەزی بۆ لێپرسینەوە معڕەزی بۆ ئەوەی کە کامیرەکانی چاودێری خێرایی خێراکەی تۆ تۆمارکەن و بە سزایەک ئەمە لێرە ناوەستێتەوە بەڕێزان و بەلاشمانەوە گرنگ نییە بەڕێزان ئەمە کارێکی یاسایە و هەر جێبەجێ دەکرێت ئەوەی کە بەلامان گرنگە سەلامەتی بەڕێزتانە بەڵام وەکو تەسکیرەیەک باش وایە ئەوە نەکەیت هەتا خێرای ئۆتۆمبیلەکەت زۆر بێ لە ڕووی ئابووریەوانێ لەسەر گیرفانت بەنزین زیاتر سەرفەکا ئۆتۆمبیلەکەت بیری لێکەرەوە و پرسیاریش کە حەزەکەی search ێ بکە بزانە هەتا ئۆتۆمبیل خێرا بێت پێویستی بە بەنزین زیاتر نابێت هەتا ئۆتۆمبیلەکەت خێرا بێت تەنانەت تای ئۆتۆمبیلەکەت زیاترە خوا واتە زوو لێ بێتەوانێ هەتا ئۆتۆمبیلەکەت خێرا بێ ئینجا بزانە پەرچەکردارت رد فعلت بۆ ئەو حەدەسانی کە دێتە پێشچاوت لاواز دەبێت و سست دەبێت چونکە ئۆتۆمبیلەکە زۆر خێرا پێڕاناگەی ئەو پەرچەکردارە خێرای کە پێویستە لەو ئان و سادەدا ئاراستەکەت بگۆڕی stop بگری نازانم چی بکەی فریا ناکەوی کاتێک زانی کارەساتەکە ڕوویداوە هەتا ئۆتۆمبیلەکەت خێرا بێت قەبارەی زیانەکان لە ڕووداوەکاندا بۆ تۆ زیاتر ئەبێ چونکە گورزەکە بەهێزتر ئەبێ هەتا خێراییش زیاد بێ بەڕێزان چی ماوەی وەستانی ئۆتۆمبیلەکەت زۆر دەبێ چونکە ئۆتۆمبیلەکەت قورسە بێ و بە خێرایەکی زۆر زەخم دروستەکە ئەو بەڕێزانی کە لە زانستی فیزیا زانیاری باشیان هەیە و دەکرێت search ی بۆ بکەن مەسەلەی زەخم چییە ینی هێزێک دروست دەبێ بە ئاسانی بۆت کۆنترۆڵ ناکرێ پێویستی بە زەمەنێکی زیاترە یانی ئۆتۆمبیلەکەت خۆم وەکو بزمارێک نییە یەکسەر بیچەقێنی و بووە سێر شوێنی خۆی نەخێر ماودایەکە ڕوا کارەساتەکە ڕووی داوە کەواتە بەڕێزان خێرایی فاکتەرێکی کوشندەیە و ماڵوێرانکەرەیە و سەرپێچییەکی قورسیشە بۆ شۆفێرانی کە دەزانن کە غەراماتی مالیان مالیان زۆر هاتۆتە سەر. ئومێد دەکەین کە بە ئاگا بن لەو خێرانی کە هاتوچۆ دیاری کردووە بە پێی هێماکانی هاتوچۆ. لە ناو شارەکان مەکزیمەمی خێرایی یانی ئەوپەڕی خێرایی 60 کیلۆمەترە، لە ناوچەکانی نیشتەجێبوونی چڕ کەمتر دەبێتەوە، لە ڕێگەوبانەکانی دەریشەوە ئەوپەڕی خێرایی ڕێگەپێدراو 100 کیلۆمەترە لە کاتژمێرێکدا، بەڵام نزیک گوندەکان، ئەو گوندانەی کە نزیک ڕێگەکانی دەرەوەی شار دەکرێتەوە، ئەبێ خێرایە دابەزێنی پەیتا پەیتا بە ئەندازەیەکی گونجاو تا تێپەڕی، بەڵام هەوڵ بدەن تکایە ئیلتیزام کەن بەو خێرانەی کە دیاری کراوە. مەعلومی بەڕێزتانە کە کاتێک کە شۆفێری دەکەن بەڕێزتان لێرە و لەوێ هەندێک هەڵەی هاتوچۆیی وەک کورد دەڵێ زەق بەرچاو دەکەوێت ئێمە لە بەرنمەکانی ڕابردوودا لەم جۆرە هەڵانە بەبیر بەڕێزتان دەێنینەوانێ کە کارێکی مەترسیدارە بەدەر لەوەی کە کارێکی سەرپێچیە بە پێی یاسا و ڕێساکانی هاتوچۆ. لەم بەرنمەیەشدا تیشخەینە سەر هەندێک لەو جۆرە هەڵانەی کە شۆفێران بە ئەنجامی دەگەین بۆ نمونە بەڕێزان شۆفێر هەیە گەرچی ئەمە نەبۆتە دیاردەیەک ینی بەڵام ئەگەر یەک حاڵەتیش بێ کارەساتێک ڕوو بدا لە ڕاستیدا کارەساتێک کە قەرەبوو ناگرێتەوانێ و چارەسەری نابێ بۆ نمونە شۆفێر هەیە چ ئەو شۆفێرە خانمان بێت یاخود لە ڕەگەزی نێر بێت منداڵێکی کۆرپەلەی پێیە یاخود لە هەر تەمەنێکا بێ لە ئامێزی گرتووە و ستێرنی ئۆتۆمبێلەکەی بەدەستەوەیە و شۆفێریش دەکا. بەڕێزان بۆچی سەرپێچییە؟ بۆچی ئێمە جەختی لێ دەکەینەوە؟ بەڕێزان کەمێ بیر لەو حاڵەتە بکەنەوە. کاتێک کە ڕووداوێکی هاتوچۆی ڕوو دەدات کاردانەوەی لێ دەکەوێتەوە. چونکە ڕووداوی هاتوچۆی کار و کاردانەوەیە، ڕەدفعلێک دروست دەبێ. کە تووشی پێکدادان دەبی تۆ چیە بێ هەڵەدرێی. ئەجوڵێی لە شوێنی خۆتا. ئەها بەڕێزان با لەیادتان بێ هەموو تەنێک هەموو وەزنێک لەناو ئۆتۆمبێلدا لە مرۆڤێکەوە هەتا هەر کەلوپەلێک تا حەزەکەی مۆبایلێک نازانم هەر چیەکی تر بێ لە ڕوودای پێکدادانێکدا کاتێک کە هەڵ ئەدرێت 40 ئەوەندەی بەڕێزان 40 ئەوەندەی ئەو وەزنە زیاد دەکا یعنی ئەگەر وەزنی ئەو کەسە بۆ نمونە مرۆڤێک 70 کیلۆ بێت دەبێ بەڕێزت بزانی 40 کەڕەت حەفتایەکەیت یاخود 70 کەڕەت 40 گرنگ ئەوەیە تۆ بەڕێز بزانی چەندێک ئەو وەزنە زیادەکە باشە کاتێک کە تۆ مناڵەکە و ئاماژەم پێکرد لە ئامێزت گرتووە هەڵە درێیت بەر لەوەی بەر ستێرنی ئەو ئۆتۆمبیلە بکەوی خۆت چی لە بینی تۆ ستێرنێت لە بینی تۆ سوکانەکەیە منداڵەکەت بێگومان دەیکوژی چونکە وەزنی تۆ زۆر زۆر قورسە بێ هێشتا پێکهاتەی جەستەی ئەو منداڵە هێندە بەهێز نییە بگرە مرۆڤێکی باڵغ و کامڵ بەرگەی ناگرێ و لەو ڕوودا بە سەلامەتی ناتە دەرەوە دەبێ ئەو مناڵە چۆن بێ کەواتە بەڕێزان پێویستە بیر بکەینەوە یاسا و ڕێساکانی هاتوچۆ بۆ سەلامەتی بەکارهێنەرانی شەقام دانراوە بۆ دانراوە کە سزاتان بدەین و چێژی لێوەربگرین متعابێ بەلامانەوە هەمیشە لاتان بێ کە دروشمی لایەنی هاتوچۆ سزادانتان ئامانجمان نییە بەڵکو چی پەرۆشی سەلامەتیتانین بەڕێزان. هەڵەیەکی تر ئەوەیە کە هەندێک لە شۆفێران هەیە ئەو کوشنەی کە لەسەری دانیشتووە تەواو پاڵی خستووە بۆ دواوە و شۆفێریشەکە یعنی زۆر جار لەناو توێژی گەنجانە بەڕاستی ئەم حاڵەتە بەدی دەکرێت زۆر زۆر خراپە دەبێ ئەو کوشنە ڕێک کراو بێ بۆ ئەوەی کە تۆ بە ئیدراکێک، بە تەرکیزێک، وەک کورد دەڵێ بە گورج و گۆڵانە دانیشتبێتی، چونکە کاتێک کە کوشنەکەت بۆ دواوە بێ هەم خاو دەبیتەوە ڕیلاکس دەبی پەیتا پەیتا و هەم کاتێک کە تووشی ڕووداو دەبی ئەو پەرچەکرداری ئاماژەمان پێکرد ئەچی بۆ پێش و هەڵە درێی بۆ دواش و جارێکی تر هیچ نییە بتگرێتەوانێ بێگومان تووشی تێکشکانی جەستەی قورس دەبی هەندێک جار بڕبڕەی پشت عەمودی فەقەری کە دڕکە پەتکی تێدایە تووشی زیانی قورس دەبێ. هەڵەیەکی تر ئەویش بەڕێزان بریتیە لەو پاڵپشتی سەری کە لەسەر کوشنەکەیە شۆفێر هەیە زۆر لە دواوە دایک ینی بیر لە سوودەکانی ناکاتەوە پێویستە تۆ بەرزی کەی تۆ بووە بەرزترین شوێن لە بەشی پشتەوەی سەرت بۆ ئەوەی سەرت ڕاگیرکە بڕبڕەکانی ملت تووشی زیان نەبن لە کاتی ڕووداوی پێکدادانی قورسدا. هەڵەیەکی تر باس دەکەین و کۆتایی بەم بڕگەیە دێنین چونکە هەڵە بەربڵاوەکان زۆرن بەڵام لەم بەرنامەیە اکتیفا ئەکەین بەو چەند هەڵەیە کە ئاماژەمان پێکرد هەندێک شۆفێر هەیە بەڕێزان تکا دەکەین بەڕێزان ئەو هێڵکارانی کە لەسەر شەقام کراوە بۆ جوانی نییە ئەو هێڵکار کە کراوە چ بچڕ بچڕ بێ یاخود نەبچڕاو بێ. مەغزا و مانایەک و مەبەستێکی تایبەتی خۆی هەیە. بۆ ئەوە کراوە کە تۆ lane ەکان جیا بکەیتەوە بزانی lane ی تۆ لە کوێیە، ئاراستەکەی تۆ ئەو ڕێڕەوی کە بەسەری دەڕۆی لە کوێیە. کاتێک کە نەبچڕاو بێ دەتوانی کرداری تێپەڕاندن بە ئەنجام بگەێنی، کاتێک کە ببورن کە نەبچڕاو بێ ناتوانی کرداری تێپەڕاندن بە ئەنجام بگەێنن، بەڵام کاتێک کە بچڕ بچڕ دەبێ بەڵێ ئەو کاتە دەتوانی، بەڵام قسەکەمان لەسەر پرۆسەی تێپەڕاندنەکە نییە، گۆڕینی side ەکە نییە، قسەکەمان لەسەر ئەوەیە کە هەندێک شۆفێر تایەیەکی ئۆتۆمبێلەکەی لەم بەر ئەو هێڵەیە و تاکەی تری لەم بەرەوەیە و ئیتر ئەو هێڵە لە ناوەڕاستی ئۆتۆمبێلەکە و دەڕوا و گوێشی ناداتێ. بە کوردی و بە کورتی بەڕێزان ئەو جۆرە شۆفێرانە سەر لە خۆیان و شۆفێرانی دوای خۆشیان دەشێوێنن، چونکە ئەو شۆفێرانی تر نازانن بەم لا بڕۆن یان بەو لا بڕۆن، نیوەی ئۆتۆمبێلەکە ئەم لای گرتووە نیوەکەی ترشی ئەو لای گرتووە، ئیتر ناچار ئەو شۆفێرە لە دواوە تەنبیهێک، ئاگادارێک، هۆڕنێکی بۆ لێدا، شۆفێری وایە تووڕە ئەبێ و هەندێک جار بارگرژی لێکەوتۆتەوە. ئومێد دەکەم بەڕێزتان بە شێوازێکی ڕاست و دروست ڕێنمایەکان جێبەجێ بکەن و ئەو هەڵانەی ئاماژەمان پێکرد هەوڵبەن ئەگەر کردوتانە لەمەودوا دووبارەی مەکەنەوە بۆی تووشی هەم لێپرسینەوە یاسایی نەبن و هەم تووشی کارەسات نەبن. بەڕێزان لە کۆتایی ئەڵقەی ئەمجارەی بەرنامەکەتان بەرنامەی ترافیک سەرنج دەخەینە سەر کارێک کە پەیوەندی هەیە بە شۆفێری کردن لە کاتی شەودا. مەعلومی بەڕێزتانە کە ئۆتۆمبێل چەند ڕووناکیەکی تێدایە بە پێی یاسا و ڕێساکانی هاتوچۆ لە ناو لە بابی مەرجەکانی توند و تۆڵی لە هەموو دنیاشدا وایە کە پێویستە سەرانسەری ئەو گڵۆپانی کە لە ناو ئۆتۆمبێلەکەتایە هەمووی کار بکات یانی گڵۆپێک بە بێ بەها سەیر مەکە گڵۆپێکم سووداوە قەیچێکە ڕووناکی نزمت هەیە دانێکیان سووتا بێ لە دوورەوە ئۆتۆمبێلەکەت یەک لای دیار بێ لە شۆفێرێک لە دوورەوە پێی وایە ئەمە ئۆتۆمبێل نییە ماتۆڕێکە بە ڕووی دێت یعنی ئەم گڵۆپانەی کە لە ناو ئۆتۆمبێلە دانراوە لە کارخانە و لە کۆمپانیای دروستکردنی ئۆتۆمبێلە لە خۆڕا دانەنراوە هەمووی پێویستی و مەهام و گرنگی خۆی هەیە پێویستە هەمووی کار بکات بەپێی یاسای هاتوچۆ. قسەکەمان لەسەر چییە؟ لەسەر ڕووناکی بەرزە لەناو دوو کەوانەدا ئەوەی کە لای شۆفێران ڕوونە پێی ئەڵێن full light باشە ڕووناکی بەرز یاخود full light پێویست ناکا بەڕێزان لەناو شاردا بەکار بێت. بۆچی بەڕێزان؟ چونکە ڕووناکی بەرز زیاتر بۆ ڕێگاوبانی دەرەوەی شار لە شەودا بەکاردێت، بەڵام بە مەرجێک ئۆتۆمبێلێک شۆفێرێک بە ڕووت نەیەت، ئەنێ گەر هات پێویستە بیکەیتەوە نزم، یاخود ئۆتۆمبێلێک لە بەردەمدا دەڕوا و تۆ دێ دەیکەیتە full light لە ڕێ ئاوێنەکانەوە ئەو تیشکە دەشکێتەوە دەیداتەوە لە چاوی ئەو شۆفێری کە با ئۆتۆمبێلەکەش لەبەردەم تا بڕوات و پشتی لە تۆ بێ ئەی دەبێ بیر لەوە بکەیتەوە کە لە ڕێی ئاوێنەکان سەغڵەتی دەکا. کارێکی تریش ئەوەیە کە بەڕێزان کە full light لە ناو شاردا پێویست ناکا بەکاری بێنی. بۆچی؟ چونکە بە شێوازێکی گشتی لە ناو شارەکاندا سیستەمی ڕووناکی هەیە، ئەو ستوونانەی کە دانراوە لەسەر شەقامەکان بە ئەندازەیەک ڕووناکی فەراهەم دەکا. دوو، ئەگەر ئەو سیستەمی ڕووناکیەش بوونی نەبوو بە هەر هۆکارێک بێ یان دانەنرابوو، لەبەر ئەوەی بە حوکمی ئەوەی کە لە ناو شاردا وەک ئاماژەمان پێکرد خێرایەکان دیاری کراوە ئەوپەڕی خێرایی 60 کیلۆمەترە لە ناو شاردا پێویستە ئەگەر تۆ ئەو ئیلتیزامت هەبێ بۆ خێراییە پێویست بۆ ڕووناکیە بەرزە ناکەێت چکە بۆ پێت نابێت لەبەرەوەی کە هەر پێشاتێک بێتە بەردەمت لەبەرەوەی خێراکەت هێمنانەوە و. بە شێوەیەکی گونجاوە پێڕاگەیت وەک پێویست تێپەڕی لەو مەترسیەی کە ئەگەر بێتە بەردەمت. دواتر بەڕێزان ئەم ڕووناکیە بەرزە سەغڵەتی چی دروستەکا بۆ شۆفێری بەرامبەر؟ ئەوەیە کە ئەو تیشکە بەهێزە بەپێی زانستە پزیشکیەکان ئەو بەڕێزانی کە پزیشکی چاون باش لەم ڕاستیە تێدەگەن یاخود پزیشکی بینینن لەو حەقەتە دەکەن کە شتێکە پێ دەوترێت کوێری کاتی سەرچاوە عەرەبیەکان پێ دەوترێت العمل موقت کوێری کاتی بۆ ئەو شۆفێرە دروست دەکات تا بە شێوەیەکی کاتی چەند چرکەیەک وەکو کوێر بێ وا هیچ نابینێ ئۆتۆمبێلەکەش ئەڕوا جا تۆ بیر لەوە بکەرەوە شۆفێر هەیە چاوی کزە شۆفێر هەیە بە چاوێلکەوە شۆفێر هەیە بە ساڵاچووە یعنی مشکلەی هەیە تۆ بەم full light ە وای لێکەیت کێشەیەک بۆ ئەوە دروست دەکەیت خۆ وەک کورد دەڵێ خێرت ناگا کارێکی زۆر زۆر خراپ و مەترسیدارە پەیاممان بەو شۆفێرانەی گەر تووشی ئەو حاڵەتە بوون بەڕێزان پەس مەبن تووڕە مەبن و بیرکەنەوە با ئێمەش تۆڵەی لێ بکەین و چی بکەین منیش full light ی بۆ داگرسێنم دەبێتە شەڕی full light زۆر زۆر خراپە چونکە لە ئەنجامە معرەزن هەردووکتان تووشی پێکدادان ببن ئەگەر تووشی حاڵەتی وا بوویت دەکرێت یەکجار تەنبیهی بکەی بە بە full light ێکی بچڕاو یەکجار ئەوەی لە سەرچاوە عەرەبیەکان پێی دەوترێت ڕەماش یانی یەکجار دوو جار و تەواو بەڵکو بیرکات و نەبا داڵغەی وەک دەڵێ خەیاڵی ڕۆشتی بێ و بیکاتە نزم ئەگەر نەیکردە نزم سەیری سەرچاوەی ڕووناکیە مەکە ڕق بتگرێ و تووڕە بیت سەیری قەراغ ڕێگەکە بکە بۆ ئەوەی تۆ لە ڕەوتی ڕێگەکە لا نەدەیت تا ئەو تێپەڕێ کەواتە بە شێوازێکی گشتی پەنا مەبەن بۆ full light بەڕێزان چونکە بۆ مەبەستێکی دیاریکراو کراوە بۆ ناوشار نەکراوە و شۆفێری خۆش وایە هاوکاری یەکتری بین خۆ ئێمە دوژمنی یەکتری نین پێویست ناکا بەم توڕەی و ڕق و توندوتیژیە شۆفێری بکەین چونکە ئەنجامەکانی هەموومان دەزانین تەبعاتەکانی باش نابێ هەم لە ڕووی یاسایی و هەم لە ڕووی سەلامەتیش. بەم شێوەیەش هاتینە کۆتایی بڕگە و بابەتەکانی ئەڵقەی ئەمجارەی بەرنامەکەتان بەرنامەی ترافیک. تا بە یەکگەیشتنەوەیەکی تر ئومێدی سەلامەتیتان بۆ دەخوازم. بە خواتان ئەسپێرم. دانیشن بەخێر.